چیرۆکی تەکسی شارەکەم. نوسینی هیوا کوردە. ئەمڕۆ پشوم بوو. هەر بەیانی بە پشتیوانی خودا بە تاکسیەکەم بۆ کاسیبی چوومە دەرەوە. دوای بانگی ئەسەر ژن و پیاوێک ئاماژەیان بۆ کردم. منیش وەستام. پیاوەکە سەری نزیک کردە و وتی دەچی بۆ گەڕەکی فڵان. گەڕەکێکی دوورە شار بوو. وتم بەڵێ. پیاوەکە تەمەنی لە چلەکان دەچوو، ژنەکەش لە سیەکان. پاشکەمێک ڕۆشتن، وام هەست دەکرد کە ژنەکە دەگری و بە سووکی قسەیان دەکرد. ژنەکە دەوت نابێ من منداڵم ببێ. ئەو دکتۆرە دەڵێ سکەکەت 5 هەفتەیە. باوک و براکەم پێ بزانن دەم کوژن. لە ڕاستیدا من وام زانی ژن و مێردن، بەڵام بەم قسەیە گومانێکم لا دروست بوو. پیاوەکە وتی کاکی سایق، ناکرێ خێراتر بڕۆی؟ من خۆم بانقەس هێواش دەڕۆشتم. خۆم لێ بێدەنگ کرد. پیاوەکە دووبارە وتی کاکە، ناکرێ خێراتر بڕۆی؟ هەر ئەتوت لەگەڵ منیشی نەبووە. پیاوەکە ئەم جارە شانی ڕاتەکان مولێم کردەوە. وتم من گوێم گرانە. دەڵێ چی؟ پیاوەکە بەدەنگی بەرز وتی کاکە خێرا بڕۆ خێرا. پیاوەکە بەرخۆیە وتی بەخوا باشە تووشی ئەم کەڕە بووین. ئیتر بێخەم بەدەنگی بەرز سەر قسەیان دەکرد. منیش هیچ خۆم تێک نەدەدا. شتێک هات بە خەیاڵمدا. وتم بۆچی دەنگیان تۆمار نەکەم؟ لەوانەیە سوودێکی هەبێ. سیارەکەم کوژاندە و وەستاندم و بۆ نیتەکەم هەڵدایەوە. لەوێ مۆبایلەکەم خستە سەر دەنگ تۆمارکردن. وتم نەبادا لەناو سیارەکە گومانم لێ بکەن. ژنەکە وتی تۆ خۆت دەزانی ئەوە 3 ساڵە هەر چاوەڕێتم. بەڵێنم دەدی تێکە بیتە داوام و هەر جارە و بە بیانوویەک دوای دەخەی. ئەوە کوڕەکەم ئێستا تەمەنی 7 ساڵە و 4 ساڵە مێردەکەم مردووە. تکایە بابەز بێ. چیتر بە ئەم چاوەڕوانیە نەمێنێ. بە حەیا و شەرەفی خۆم و باوکم نەچێ. بەخوا باوکم بزانێ جەڵدەلی ئەدا. خۆت دەزانی کەسێکی ناسراوە. ئەوە سکیشم هەیە و دەست و قاچت ماچ دەکەم. تکایە هەر یەک مانگیش بێ هاوسەرگیری بابکەین. دوای جیاش بینەوە قەیناکە. پیاوەکە وتی سبێنێ دەچینێ لای سیستەرێ منداڵەکەت لەبەر دەبین. ژنەکە زیاتر گریە. وتی بۆ تۆ ئەو بە منداڵی خۆت نازانی؟ گاڵتەم پێ دەکەی؟ پیاوەکە وتی واناڵێم، بەڵام ناتوانم بێمە داوات. ژنەکە وتی ئەگەر سبێنی نێیتە داوام، ئەوە بە ژن و منداڵەکانت دەڵێم. پیاوەکە وتی جاچیە بڕوات پێ دەکا. نزیک گەڕەکەکە بووینەوە. وتی بڕۆسکەکەت لەبارەرە. زۆریش قسە بکەی. هەموو دەنگ و وێنەکانی ناو باخەکەش بڵاو دەکەمەوە و بۆ باوکت و براکەشی دەنێرم. پیاوەکە شانی ڕاوەشاندم. وتی لێرە بۆ سەمدا دەبەزم. ژنەکە وتی بۆ خاتری خوا وانەکەی. مردنم باشترە. بەخوا خۆم دەسووتێنم. پیاوەکە وتی جا خۆت بسووتێنە. هەر حای خۆت دەچێ. لە چەند کۆڵانێک ئەولاتر لەبەر دەرگای ماڵیان ژنەکەم دابزان. هەر دەگریا و هەنسکی دەدا. منیش هیچم نەوت. لە ناخی خۆمدا زۆر بێتاقەت و نیگەران بووم. بیستی بووم کە کەسانی شەڕواڵپیس و فێڵباس زۆرن. ئافرەتی ساویلکەش زۆرە. ئەوە بە کردارش بینیم. باشە، ئەو ئەگەر کچ و خوشکی من وای لێ بێ، من چی بکەم؟ هاتمەوە ماڵەوە. تا درەنگانێکی شەو هەر تەپاوتولم بوو. خەوم لێ نەدەکەوت. بۆ خێزانم باس کرد. خێزانم وتی بەڕاستی ناخەژێنە. ئەی بۆچی قسەیەکی خێرت تیانەکرد؟ وتم ئافرەت، من ڕۆژانە 1000 کێشەی وا دەبینم لەناو سیارەکەمدا. خۆ من مامە خەمەنیم و ناکرێ خۆم هەڵقورتێنم لە کار و کێشەی خەڵک. خێزانم وتی بەڵام ئەمە زۆر تایبەتە. چێ دەڵێ ئەو ژنەداماوە خۆی ناسووتێنێ و نامرێ؟ بێدەنگیەکەی تۆش تاوانە کە قسەیەکی حەقت نەکردووە. بهێنە بەرچاوی خۆت. ئەو ئەگەر کچەکەی خۆمان بێ چی دەکەی؟ وجدانم زۆر ئازاری دام. وتم سبەینە دەچمە سۆراغی ئەو ژنە. بەڵام بە سبەینەدا کوڕەکەم تووشی ڕێخۆڵە کوێرە بوو. 7 ڕۆژ بۆەوە خەریک بووم. ژنم هەر لەبیر چووبەوە. قەدەری خواوا بوو نەفەرێکم برد بۆ ئەو گەڕەکە و ژنەکەم بیرکەوتەوە. نزیک ماڵەکە بوومەوە. قەرەباڵغێکی زۆر لەبەر دەرگای ماڵەکە بوو. وتم دیارە شتێک ڕووی داوە. لەو کۆڵانە لە مێر منداڵێکم پرسی. وتم ئەوە ماڵی کێیە؟ وتی ئەوە ماڵی مام فڵان کەسە. کچە بێوە ژنەکەیان هەفتەیەک پێش ئێستا خۆی سوتاندووە. وتم مردووە؟ وتی نانا نەمردووە. لە خەسەخانەی سوتاویەکەیە. وتم ئەوەی منداڵێکی شی هەبوو؟
ژنەکەی ناوی چی بوو؟ وتی ئا کوڕێکیشی هەیە، ژنەکە ناوی نەمامە. هەر ڕاستەوخۆ ویستم بچم بۆ خەستەخانە، بەڵام خێزانم تێلی بۆ کردم. وتی کوڕەکە تای زۆر بەرزە، هەر ئێستا وەرەوە. سێ ڕۆژیش بۆ خەریک بووم. دوای ئەوە چوم بۆ خەستەخانەی سوتاویەکە. لە پرزگە پێناسەکەم پیشاندان و ژنەکەم دۆزیەوە. پرسیارم کرد لە یاریدەرێکی پزیشکی، وتم نەمام چۆنە؟ وتی نەمام لە 155 جەستەی سوتاوە و تەندروستی جێگیرە. چاوەڕوان بووم تا یاوەرەکەی نەمام چووە دەرەوە لە ژوورەکەی. خێرا چوومە لای نەمام و خۆم پێناساند. وتم ڕاستی ژیانی تۆ دەزانم، هۆکاری خۆ سوتانەکەش هەر دەزانم. حەز دەکەم هاوکاریت بکەم، متمانەم پێ بکە و هیچ مەترسە. نەمام زۆر حەبەسا و گریە. وتی بۆ خاتری خوا لای کەس باسی نەکەی، با بمرم لەم حاڵم زۆر باشترە. وتی ئەی تۆی کوێت گران نەبوو؟ وتم ئەوە نواندن بوو. ئەو پیاوە فێڵبازە ناوی چی بوو؟ ئێستا بە پەلە ژمارەکەیم پێ بدە. نەمام وتی ئاخر نابێ، چۆن دەبێ؟ ئەو ترسناکە. دەترسم. وتی ناوی سمکۆیە و ئەوە ژمارەکەیەتی. ئیتر من ڕۆیشتم، تێلم بۆ سمکۆ کرد. وتم کاک سمکۆ چۆنی؟ ئەو ڕۆژە خۆت و خێزانت لە تەکسیەکەی مندا بوون، دزدانێکتان لێکەوتووە، هەندێک پارە و ئاڵتوونی تێدایە. منداڵەکەم نەخۆش بوو، بۆیە درەنگ پەیوەندیم پێوە کردی. ئێستا لەکوێ بابۆتان بهێنمەوە؟ سمکۆ وتی ماڵمان لە گەڕەکی فڵانە. ژمارەی خانووەکەشی پێوتم. چوومە بەر دەرگایان. خانوویەکی جوانی دەوڵەمەندانەی هەبوو. سەیارەیەکی جێب ئەمریکیشی لە حەوشەکەی ئاوەستا بوو. خۆی هاتە دەرەوە. وتم کاک سمکۆی؟ وتی بەڵێ. وتم یارمەتی هەیە بیتە ناو سەیارەکەم و کەمێک قسە بکەین. هاتە ناو سەیارەکەەوە. وتم کاک سمکۆ، هەموومان هەڵە دەکەین لە ژیاندا، تەنها خودایە هەڵە ناکە. جەنابت پیاوێکی گەورەیت و خاوەن ژن و منداڵی. سمکۆ وتی مەبەستە چییە؟ بۆ قسە دەکەی؟ دەمناسی؟ وتی بچۆرە ناو بابەتەکە، من کارم هەیە. وتم تۆ نەمام دەناسی؟ کەوام وت ڕەنگی تێک چوو. سمکۆ وتی نەخێ، نایناسم. نەمام چییە؟ وتم من خزمێکی دووری نەمامم. ئەو ڕۆژە گوێم لە هەموو شتێکتان بوو کە لە ناو تەکسیەکەی مندا بوون. سمکۆ وتی هیچ پەیوەندیەکم بە هیچ ژنێکەوە نییە و تۆ دیارە یان لێ تێک چووە، یان گەڕم پێ دەکەی، یان بەدوای پارەوەی. وتم نەمام خۆی سوتاندووە. خۆ ناشێ نەزانی. ئێستا لە نەخۆشخانەیە و وەلەوانەشە بمرێ. وەک پیا وەرە پێشەوە بچۆ داوای. لە باوکی داوای بکە. سمکۆ وتی تۆ چی؟ چیت دەوێ؟ دەزانی من چێم؟ پێناسەکەی دەرهێنا و لێی نووسرا بوو ئەفسەری پۆلیس بە پلەی ڕایت. وتم خۆ تۆ پیاوی قانون و یاساشی، ئەی تۆ ناترسی من بچمە دایرەکەتان و پێیان بڵێم تۆ چ ماڵێکی؟ یان هەر ئێستا بە ژن و منداڵەکەت بڵێم کە باخەکەت بۆچی بەکاردەهێنی؟ سمکۆ بە تووڕەی وەک وتی سکاڵات لەسەر تۆمار دەکەم. خەریب و دابەزێ. پێناسەکەم بۆ دەرهێنا کە بینی نووسرا بوو ئاسایشی. ڕێک دەمی وشک بوو، زمانی تتەڵەی دەکرد. وتم جاگوێ بگرە لە مەش، کە ویستم مۆبایلەکە لە گیرفانم دەربهێنم، تۆمارە دەنگیەکەی بۆ لێ بدەم. مۆبایلەکەم لەدەست کەوتە خوارەوە. کێشای بەسەر گێڕەکە و هەڵوەشە. هەرچەندم کرد کاری نەکردەوە. سمکۆ بە پێکەنی نەوتی چییە؟ بوختان و درۆی ترت پێیە؟ وتم نەخێر، درۆ ناکەم. نەمامیش هێشتا نەمردووە. ئەوەش بزانە کە جگە لە نەمامیش. منداڵێکیش لەم ناوە هەیە و کەوام و تەواو ڕەنگی زەرد بوو. سمکۆ بە تووڕەیەوە دابەزی. گوتی هەرچی لە دەستت دێبیکە، بوختانم بۆ دەکەن یان خۆت پەیوەندیت بە وژنەوە هەیە و بەتەمای شتێکن. منیش دواتر ڕۆشتم و مۆبایلەکەم برد بۆ لای وەستا. بۆی چاکردمەوە؟ ئەلحەمدوللا تۆمارە دەنگیەکە شەرما بوو. لەبەر کار و میوانی ماڵەوەمان پێم نەکرا بچم بۆ لای نەمام. سێ ڕۆژ دوای ئەوە چوم بۆ لای نەمام. زۆر شەرمی دەکرد، تەریق دەبەوە لە خۆی. نەمام وتی بەخوا من بەڕاستی سمکۆم خۆشویست. بەنیازی هاوسەرگیری بووم لەگەڵی. نەمزانی ئەو من بۆ ڕابواردنی خۆی بەکار دەهێنێ. هەموو ڕووداوەکانیشم بۆ دایکم باس کردووە. وتم خەمت نەبێ، لەگەڵ سمکۆ قسەم کردووە. ئەوە ژمارە مۆبایلەکەی خۆمە. هەرچیت پێویست بوو، هەر شتێکی تازەش هەبوو پەیوەندیم پێوە بکە. لەم کاتەدا ژنێک هاتە ژوورەوە. نەمام وتی ئەوە دایکمە.
نمان بو دایکی وتی اوش او شوفیر تاکسی کبون باز کردی دایکی خریب و دستم ماز بکات نمهشت دایکی نمان وتی برا جان خوای گوره لیت رازی بی بخوا باوکی بزانی زلدالی ادا پیری کی دیا ماوا براکی هر بزانی باو حالشو هر لیر دی کجی کتاکم زور به شانسا هر لدل صافی خوی وایلی هاتو او بی شرفی یاری پی کردو ایتن من روشتم بس بین دانمام تیلی بو کردم نماموتی سمکو امرو هاتو هرشو ایلی کردم و تی پیاوت ناردو تسرم منش گومانی زیاترم لادروز بو و تم لوانه بسونی بو خستخانه هولی کشتینی بده دوی کرمندانی بشی ستاوی جورکی نمام داده گرم کسیک برم برم هاد شوی غریب نبوللم سلاوم لیکد و تم با ارک نبید زنابت که کهوکار نی و تی باله و تم کاتی خویل آماده قندیل بوی و تی تو که سیروانی و تم باله پشند گفتگو حال پرسین و تم که کهوکار کاریکم پیتو اگر بتوانی با ارک نبی هاوکار و تی لخسمت دم و تم جماره جوری حود نخوشی که تی ده هاوکار و تی نمام ناوی کلیه و تندرستی برو باشی ده تی و تم زور باشه سپاس بخوا که هاوکار ام نخوشه دجمناتیان هی لگل کسانک اونده پید دکریتو لیری آگات لی بی نو کسیگ زیانی پی بگیه نی یعن تو زانم درمانی جهری بدنی ایتر خود او کارانه باشتر دزانی هاوکار و تی بسر چاو نمام خوی زو برو باشتو نوده چه درمانی کم بود تو بمزوانه لیر درده کری و تم اواج مارکم لهر گورانکاریک آگدارم بکرو خوشت هرچید پیویز بومن لخزمت دم لگل هاوکار در چوین بولای نمام و تم نمام خان ام که هاوکاره هاوری خوشیویسی منه هرچید پیویز بو وکو من وای و لهموشتی که نامو آگداری بکرو دوی دو روشی ترچو ملای نمام زور باشتر ببو مغزی و کانولان لی کرد بو هر تداوی کردنی ما بو باسبین دانمام تیلی بو کدمو و تی امرو سترک هات کانولا و مغازیم بو دابنی خوتند روسیشم باشتر بو منیش نمهش بوم دابنی که هاوکارم آگدار کردو و تم زور باشت کردو یکسر زانیم که گمانکم راز در چوو پیوندیم به هاوکارو کردو پرسیارم کرد بو او سستره هاوکار و تی تو راست کرد سستر اکسر بقاوشی کیتر بو پاش اوی منیش گمانم لیکد رشم نکرد و قسم لیدره نه زنیم که کسی خلی خلطاندو و ویستویتی مندالکی لبر بره ولوانش بو نمامیش بمرده با حالاو و تم که هاوکار جان یک داوه کاری زور گرنگم لیت هی بلکو او سستر دوباره قصی زیادری لگل بکی تو بزانی ناوی او کسد پی بلای که کاری بو کردو بلام ام زار زور باو ریایی و دنگکی تو مار بکید چون که زور پیویسیم باو بلگه هی دلنیا با او چاکیت لبیر ناکمو لای خداشون نابی باسی او سسترش لهیش وینک ناکم هاوکار و تی بسر چاو بسپین ده هاوکار کارکی انجام داو بلگی که زور به حسم دست کود کسم کود دستی لنو کارک ده هبو هر دوی اوا هر دو بلگه کم به ویبر نر بو سمکو هر پاشی پازه خولگ سمکو تیلی بو کردم والام ندهو سری سی همزار والام مدهو و تم بالا چی دوی سمکو تی دوی بدبینم و تم بالا باشا پاش سی خوله کی تروره بولای پارکی فلان سمکو ها تو زور پر شکاو دیار بو و تم سمکو با بیرت بخمو ای پیاوی هسا چون که توی هسا و شرع بیرت شوتو یکم فیلت کردو لجنه کو توی تلایو سکیت پر کردو وازی شلیه ناو دوام حراشی کشتن تلیه کردو سیم کسی که ترشت بجار کردو لو تاوانو بکردارکی هول کشتنی من دالکو دای کتان داو ایتر او خود دزانی کسی زاکی دبو پازه سال حکمه کسی تی خودو من دالکانی شد لکه دار دبی خزمتی چندین ساله پولیسی کشت هروا دروا سمکو تی ایسا تو چی دوی من چی بکم تو راست دکد هر خود احلا ناکه و تم کواتا ایسا مادم تیگشتوی او کاری که زور باشه هر ایسا دوی رکوتن مندسی بولای نمامو داولی بردنی لیدکیو پیدالی من حالا بومو داویلی بردنت لیده کم سی سپیش جیم خواز بینید چون که سبینی نمام لخصخانه درده چی توش سی سپی اوارکی دو پیاو لگل خود دبی تو دسی تا مالی باوکی نمامو لباوکی خواز بینی نمام دکی دو او داوا کردنو پیش اوی بگویزی تو با پید بلم
لسر سوچی گولانکی خوتان خانو یک هی لی نسراو بو فروشتن اوش مارا موبایلی کهیتی هر ایسا تلفونی بوده کهیتو پی بلی بو منی دابنیو دشکیل بناوی نمامو بطاپو سمکوتی باب اوزور گرانه داوی سیزه دفتری لیده که و تمن گرانو مران نزانم کشی منش نیه کشی خوتا حیاتون و هولدانی کشتینی کسی که زندان باشتره یان خانو کرینک سمکوتی ایج نکم چون بمار رازی ده بی لمال درم دکن و تم اوش هر کشی خوتا بوسی تو آدازانی سقط کردن و عبرو بردن و شکندنی شرفی کچی خلکی هروه آسان و روایه دبوی لسرطا و بیرد لأتواری و بکرداتو اینا زانی اوی سنگ بخوا سنگیش دکوته کتاشیش اویه کسی مسخال آلتونی شیبو بکی منش لدور و سعودیری پروسکه دکم بزنم چون دروار اگر پیوان کارکت انزام بده او نهین یکت ده پارزم نمن تو ده ناسمو نتوش من ده ناسی و یک مک مولست ده دمه بلام اگر وانکی او پاش یک منگی تر خود لزندان ده بینی تو خیزان و مندالیش سرگردان ده بن زایی تر کیفی خودتا سمکوشو تی باشه من رازیم ایتر بمشه و یک کتایی پی هات